ئەحکامی شەرعی لە تەسەوڕات، لە حەزی کەسەکان وەرناگرێت. هیچ ئیمامێک، پێشەوایەکی ئیسلام جوڕئەت ناکا لە خۆیەوە بە ناوی خودا و بە ناوی پێغەمبەر قسە بکات کەوا بەڵگەیەکی لەسەر نەبێ، ولا تصف السنتکم الکذب هذا حلال وهذا حرام لتفتروا علی اللە الکذب، هیچ زانایەک جورئەتی ئەوە ناکات. ئەوە ڕەنگە ئەوڕۆ خەڵکانێک بن یانی حەزیان لە شتێکە و دەڵێ وەڵا ئەوە سەرنجڕاکێشە، نا، بە ئیجتیهادی بێ دەلیل ئێمە ئەحکام دانامەزرێت، بەڵکو بێنە ئیمام غەزالی دەفەرمێت لەوەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەتا ئێستاش ئافرەتەکان دەموچاویشیان گرتووە. ئیبن ڕەسلان دەفەرمێت هەموو ئوممەتانی ئیسلام، گەلان و سەدەکانی ئیسلام لەسەرەوە کۆدەنگن کەوا حیجاب شتێکی واجبە، شتێکی واجبە. لێرەدا دەمێنێتەوە. باست کرد یعنی ئەوەی کەوا پانتۆڵۆن لەبەر دەکات یان چەند مەرجێکمان، یەک ئەو لاشە دابپۆشێت. دوو، دەقێکی ترمان هەیە کەوا نابێت لە ژێرەوە پێستی دیار بێت. ئەوڕۆ زۆر جل و بەرگ هەیە، زۆر جل و بەرگ هەیە، بەڵێ جلی لەبەرکە، بەڵام لە ڕاستیدا لەبەری نییە. کاسیات عاریات، وەکو پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم، هەندێک ڕۆژێک دێت هەندێک ئافرەت پۆشتەنە و بەڵام پۆشتە نین. زانایان بۆ دێن جلێکی لەبەرەوە ها لە ژێرەوە گۆشتی دیارە. خاڵێکی تر زانایان دەفەرموون لە چەند دەقێکەوە یعنی هاتووە کە دەفەرموێت نابێ وەسفی لاشەی ئەو ئافرەتە بکات. تەسک بی؟ تەسک بیت. بۆیە پانتڵۆن بە تەنها لە ڕاستیدا پێوەرە شەرعی تێدا نایەتە جێ.